سرتا لخواهی گور داوا کاریم که روحی قربانیانی خوبی شاندانه کن به بهشتی پانو بری شاد که و شیفای بخیرش بو برینداره کن بنیره و من حالی رو براستی به نای فراکسونی شو داوا لحکومت حریم کردستان دکین قربوی قربانی کن و خمل برینداره کن بخوا ایم اوکو فراکسونی کمال اسلامی لگل داوای خوبشاندرانین و همیشه پشتیوان و پشتگیری داوای روای خوبشاندران بوین و دبین و او خوبشاندرانانش براستی اما براوا دزانین چون که باردوخی خلق و جیانی خلق لو پری ناخوشی دایا بی موسیعی بی کارو کسابتی و او همو گندلی که لولاد داده کری او بی سر و برایی که هیا نارونی لە داهات نارونی لە پەیوەندە سیاسیەکان و لە بواری کارگێڕی ئەمانە هەموو بەڕاستی هۆکارن کە دەسەڵاتی هەرێمی کوردستان لە ماوەی 28 ساڵی حکومڕانیدا نەیتوانیوە هیچ کامێک لەم کێشانە چارەسەر بکات. بۆیە ئێمە ئەو داوای و ئەو خۆپیشاندانانە بەڕەوا دەزانین و پرسیاریان دەکەین و بەڵام بە شێوەیەکی هێمنانە و مەدەنیانە ئێمە لەگەڵ سوتانی فەرمانگەکانی حکومەت نین، لەگەڵ سوتانی بارەگەکانی حزبەکان نین، بەڵکو لەگەڵ خۆپیشاندانی ئارام و هێم نین و خەڵک مافی خۆیەتی بژێتە سەر زادەکان و خۆپیشاندان بکە لە شوێنە گشتیەکان. چۆکو باسم کرد بەڕاستی خەڵک پڕ بووە بە ینی ژیانی نەماوەک کەسابەتی نییە، ینی وەکو ینی بۆیان باس کردم کە یەکی لەوانەیە کە لەو خۆپیشاندانانە کوژراوە گوتی دیکە کە من پارەی پاکەتی زگەرم پێ نییە، ناتوانم پاکەتێک زگەرە بکڕم و برایەکەی دەژێرتەوە. ینی کاکە ژیانی خەڵک خراپە حەقەتە، ینی حکومەت بەم خەم ساردی و بەم ئەوەی کە ئێستا پێدا تێدەپەڕین ینی ناکرێت خەڵکی ناکرێت بێدەنگ بێ. بەڵام ئەوەی کە باسم کرد بەڕاستی ئێمە لەگەڵ هێمنان و لەگەڵ مەدەنیانەین و لە هەمان کاتدا ئێمە ئۆباڵی بەڕاستی خراپی گوزەرانی خەڵک و ئەو ئالۆزیانێکی ئێستا هەرێم پێدا تێدەپەڕێ و ئەو کێشە گرفتانێکی خەڵک هەیەتی بێ موسەیی بێ کار و کەسابەتی دەخەینە سەر حکومەتی هەرێمی کوردستان. بەرپرسیارە بەرپرسیاری شەرعی و یاسایی باردۆخ و ژیان و گوزەرانی خەڵکە لە هەرێمی کوردستان. بەتایبەتیش کە ئێمە چەند جارێکە باسمان کردووە و چەند جار داوامان کردووە کە کاکە داهات هەیە لە هەرێمی کوردستان و بەشی موچە و بوجەی هەرمی کوردستان دەکات. بەڵام بەڕاستی ئەم هەموو گەندەڵەیە کە دەکرێ وای کردووە کە بەڵێ داهات بەش نەکات. ئەم نەشتیتان بۆ بژێرمەوە لەم ڕۆژانەی ڕابردوو لەگەڵ یەکێک لە سەرقونسوڵەکانی وڵات هێچی ئەوروپی دانیشتم، باسی داهات و باردۆخی خەڵک و ژیان و گوزەرانی خەڵک کرا. گوتی دەنا حکومەتی هەرێم دەڵێ داهات کەمە و داهاتی مانگانەی نەوت نزیکەی 100 ملیۆن دۆلارە. دەی باشە تو پێیان بگەێنەوە من ئامادەم مانجی 200 ملیۆن دلاری دەدەمێ باتەسیمی ئەمریکن، ینی دووقاتیان دەدەنێ باتەسیمی ئەمریکن. بزانی داخوا داهات ئەوەندەیە. بۆی بەڕاستیمە پێمان وایە کەم تەرخەمی هەیە لەم ڕۆوە لەو ڕۆژەوە کە پەیوەندی سیاسیەکان و پەیوەندی نێوان حکومەتی هەرێم و بەغدا کە لە 2014 بەڕاستیمە دەیهێن و دەیبەن، ینی نەتوانراوە ڕێککەوتنی چ ڕێک و پێک و لە قازانجی خەڵکی هەرمی کوردستاندا بێ بکرێ. وم پێشم وایە بەشێکی کەم تەرخەمی لەم ڕۆوە و دەکەوێتە سەر حکومەتی هەرێمی کوردستان. دەبوو بەڕاستی زۆر بەڕاشکاوی حکومەتی هەرێمی کوردستان ئێستا ڕای بگەینی کە کاکە بەڵێ من پابندم بە پێدانی 250,000 بەرمیلەکە. ئەمن ئامادەیم هەیە کە نیوەی داهاتی فدرالی ڕادەستی حکومەتی عراقی بکەم، نەکەرەوە. بەڕای من کاتی خۆش پێشنیاری بوو بۆ لیژنەی دانوستانکاری حکومەت کە هاتم بۆ پەرلەمان، گوتم ڕێی وایە هەرچی داهاتی هەرێمی کوردستان هەیە ڕادەستی حکومەتی عراقی بکرێ، چونکە بەڕاستی سوودی لێ نابینرێ. و لە بەرامبەریشدا حکومەتی عراقی موچەی هەموو فەرمانبەران موچەخۆرانی هەرێمی کوردستان دابین کە بە بودجەش بۆ محافەزات و ئەمی ڕێککەوتنە بارە سەردەستی نەتەوە یەکگرتوەکان و هێندێک وڵاتی گەورە بکرێت کە پێوە پابەند بین و ئەوانش پێوە پابەند بن. بەڵام پێم وایە بەڕاستی نابێ هیچی تر خەڵک لەم ینی سەرگردانی و ینی سەر لێشوای بمێنێتەوە کە ئەرێ حکومەت ڕێک دەکەوێت ڕێک ناکەوێت. کاکە ئەگەر وایە فەرمون ئەگەر دەزان وایە ئێمە ئامادەین وەرە لایەنەکانی ئۆپۆزیسیۆن فەرمون ئێمە حازرین کە
با بین امریکا و نگاه حکومت عراقی دکه با راده سیم میکنیم بس دست من نین نره و دهاتش تسلیم بکری با بزن داخل حکومت عراقی راست رگ نکه و آماده اینی نو دور بگری آماده اینی دهات دور بگری بابت شیکا اما لگل داخل سنی میدیانی لگل آزادی روزنامه گرین به همو کانال کنی وا و اما بپی یاسای سی پنجی 2008 روزنامه گری هیا براسی ملگانین و اما پیمانه پیشل کردنی را یعنی یاسای سی پنجی 2008 روزنامه گریه